سڵاوتان لێبێ ئازیزان و خۆشەویستان، بەخێر بنەوە لە ڤیدیۆیەکی نوێ. لە ڤیدیۆ جارماندا لە part ی هەشتەمی یاری زۆر زۆر نایابی دراگۆن بۆڵ زێد کاکە ڕەت گەڕاینەوە لاتان، کە لە part ی پێشودا بە ڤیجیتا زۆر یاریمان کرد کە زاربوون و بڕوا لەگە دودوریا شەڕمان کرد، بەڵام لە زاربوونی دۆڕا. ڤیجیتا ئێستا خەریکی ئەوەی بوو کە چاک ببیتەوە، کە زاربوون بردیە ناو مختبەری خۆیان لە بۆی چاکی بکەنەوە، بەڵام دۆدۆریای کوشت. کە چەند شتێکمان لە بۆ دەرکەت کە فریزا لە سایانەکان دەترسا، لەبەر هەندێ هەسارەی سایانەکان هەسارەی ڤیجیتای تەواوەتی لەناو برد. ئێستاش بزانین لێرە چ ڕوودەدا. گوان هاتیە لە بۆی تۆپی ئەژدیهایەکان دۆزیتەوە. This is awful. The village is in ruins. دەرێ تای گوندەکە وێران کرایە. دەرێ پێویستە ئێستا دراگۆن بۆڵەکەی بدۆزمەوە، تۆپی ئەژدیهایەکەی بدۆزینەوە. Wait, it's not in a house? بچینەوە بزانم. ئاوتە دەر لە ناو خانوەکان نییە. ئاوتە تۆپی ئەژدیهایەکەمان دۆزیەوە لە بن ئاوێ. Yay, I found it! But what was it doing in a place like that? دەرەوە Maybe the چڕ villagers were in a لەو rush to hide it. شوێنەی لە بە چ گوندنشینەکان ئەویان لە ژێراوەکەی شاردەوە. ئەو تۆ پێش جیان نازانی کە ڤیجیتا شاردیەوە، چونکە ڤیجیتا ئێرە وێران کرد. ڤیجیتا و مەنتیقانەی وێران کرد لە بەوەی تۆ پێش جیاکەی دۆزیەوە لە بن ئاوەکە شاردیەوە تا کەس نەزانێت. What was that explosion just now? درێوە چییە؟ ئەو چ تەقی ئەو تەقینەوەی چ بوو لەو کاتەدا؟ درێوە نابی زانیان کە ڤیجیتایە. He's not in the recuperation tank. Ugh, damn that Vegeta. Where دەرێ، can he be? Find him, ئەو Zarbon. بەرمیلە یان بێن ئەو شوشەی کە چارەسەر دەکران لە ناوی The Dragon تێکی Balls. شکاند. Looks like 5 of them are here. دەرێ دراگۆن بۆڵەکان دەرێ 5 دانەی لێرانەیە. I can't leave this place without all 5 of them. Looks like time isn't on my side either. دەرێ وا دیارە کات Buy myself some time here. یعنی لە گەرە منە لە بۆی توانیم لێرانە 5 دراگۆن بۆڵی بدۆزمەوە، 5 تۆ پێشجیها کەوان لێرانە فریزا شاردە بیەوە. ئەو یەکێک دایان هاتە هەریەکە و لایەکی یەکێک دەستی هەڵیان گرتەوە. دەرێ ئێستا سەڕەی منە، نۆرەی منە. دەرێ ئەو سایانە مەیمونە دراگۆن بۆڵەکانی برد، تۆپەش جیایەکان، تۆپەکانی ئەژجیا. Damn that Vegeta! دەرێ ڤیجیتای نەفرەتی. This is inexcusable! You will scour this entire planet and find that traitor! دەرێ If after 1 hour's دەبی time هەمویان you do not بدۆزینەوە. return to me with Vegeta, know that your بە death زووترین will be a slow and painful one! دەرێ پێویستە تا کاتژمێرێک کە تۆپەکانی ئەژجیان لێ بین و بە ڤیجیتاوەش هیچ کەم تەرخەمیەکیشم نایەت. فریزای تۆڕە کرد یە جارێ ڤیجیتا. It pains me to say, but it appears Saiyans are capable of more than I initially thought. They seem to grow stronger with each battle they manage to survive. ئەوە لە بۆی دەرکرد کە هەر کاتێک کە They can't hope to reach my سایانەکان لە superior شەڕەکاندا level of دەدۆڕێنیان goals. Still, جەستیان it might تێدەشیان prove هەر prudent شەڕەکی to دەیکەن finally rid بەهێزتر myself of دەبن. them once and for all. It would be quite bothersome if I had to deal with a Super Saiyan. دەرێ It seems it may be time to call the نابی end بگاتەوە force. ئاستەی کە بتە سوپەر سایان، چونکە فریزا لە سوپەر سایانی دەترسێتن، لە سایانێکی احتیادی وەکی ڤیجیتای ناترسێت. جارێ ڤیجیتا بۆی درچی بۆی نەکردیا، چونکە سوپەر سایان زۆر زۆر بەقوەترە لە ئاستی فریزاش. Here they are. Yes. Yes, I'm دەرێ لێرە نا. untouchable. دەرێ بەڵێ بەڵێ. This is what you get, Frieza. Your Dragon Balls are finally mine. دەرێ ئێستا فریزا Now that تۆپەکانی I ئەژجیا have هەمووی these and منە. the one that I hid underwater, that leaves just one to collect. Then I'll have all 7. دەرێ ئێستا تەنها ئەوەی ژێر ڕووبارەکەمە بچم This huge بهێنم. power. Is it Zarbon? دەڵێ. بە خێرایی دەی بەدەستی بینم. دەرێ هێزەکی زۆرم بەدەستینە باوەڕم بۆی نەدەکرد دەبی ئێستا بگەڕم لای گۆهانی دەبی دەرێ گۆهان دەبی زۆر لەوەی بەهێزتر ببیتن ئەو مەبەستی وەیە دەیباتە لای گۆڕۆی سەرۆکی نامیکەکان کە پێیگەوە بینە بە ئەویش زۆ بکەم ئەنی کۆرلین گوتی دەیهینم لە بۆی هێزەکەیش بە خەبەر بینیەوە. ئێستا بزانین چ دەکاتن. Seems fortune is smiling quite favorably on yours truly today. دەرێ ئەو پێک ئەو خەندەی سەر ڕوخسار نەم. Where did he go? دەرێ ڤیجیتا نەفرەتی بۆ چێ چووی؟ دەرەگەر بە زووی نەیدۆزمەوە. ئەو بەڕێز فریزا سەرم لێ دەکاتەوە. دەرێ لە کۆتاییدا ڤیژیتان دۆزیەوە. دەرێ ئەو هێزە گەورەیە بەرەو ئێرە دێتن دەبێ زار بوون بیتن. ئێستا پێویستە لەگەر زاربوونی شەڕ بکات و دیسان. ئەجارە. Zarbon's probably quite full of himself after the last encounter, which means his guard should be down. One thing دەرێ at a ئێستا time. زۆر لەوی جیاوازترە زاربوون کە لە جاری پێش شەڕم لەگەڵت کرد. ئەجارێ هەر بە دووەی کەتیە. Krillin! کەرلینی. I told you to hide. It's not safe for you. Is that a Dragon Ball? درەوە تۆپی هێشتیاکەیە. Those things are huge here. دەرەوەی ئێرانە ئەندەک گەورەترە. Remarkable person. Oh yeah, that's دەرێ right. لە بەڕێز گۆڕم وەرگرت کە I wanna take لێرانە him to see Guru سەرکردەیە. to increase his power level. He left to go look for the other دەرێ Dragon Balls. توانیشی کە The radar لێڤڵی showed one in the پاوەڕەکەم village هێزەکەم Vegeta زیاد attacked بکاتن. before. What? Really? دەرێ تۆپێکی ژیاش لەو شوێنە بوو کە ڤیجیتا پێشتر هێرشی کرد بۆ سەری دوان چوو بهێنی. You're a long way from home, Earthling. درێ ئەنگۆ زۆر لە ماڵی لە ماڵەوەی خۆتان دوورکەت تینەوە زەوی نشینەکان. He's not wearing a scouter. Then that means he must have دەرێ learned how to ئێستا sense power سکاتەری levels پێ without نییە one. بەڵام ئێستا دیارە فێریەوەی بووە کە چۆن هەست بە Nice Dragon Ball you've got هێزەکان yourself there. بکات لە چواردەوری. It would appear that you and I are after the same thing. Fortunately دیارە for دیارە you, ئەممان I لە have دوو some هەمان شت business to دەگەڕێین. take care of before I take it. But I'd think twice before doing something stupid like دەرە running پێشەوەی away if I ئەو were شتەتان لێ ببم کارێکێ دەبێ ئەنجامی you. بدەم. There you are. ئەو زاربوون هات مەبەستی زاربوونە کە ئیشەکە لەگەویە. Well, well, you've got some nerve, Vegeta. Thanks to your foolish actions, Lord Frieza has lost faith in me. If you دەرێ don't سوپاس دەکەم لە بۆ ئەو کارگەمژانێت کە وای کرد بەڕێز فریزا باوەڕی بە من دەمینێتن. You're welcome to try. دەرێ شوێنی تۆپەکانی جیهان You پێ never برێ. learn, do you? دەرێ تۆ هەرگیز فێر نەبووی وایە؟ He's let his guard زاربوون down. بۆی نەزانیاتە ئێستا کە سیانەکان چەندی شەڕی بکەن بەقوەتر دەبن. تایبەتێکە تێک بشتێن یان ئەوە بن، بریندار بن. Nowhere to run, Vegeta. پاش بەوەی چا دەبنەوە زۆر زۆر بەقوەتر دەبن. ئێستا هەر هیچ نییە لە چاو ڤیجیتای. جارێگانێکمان لێرە جارێ. جارێگانەشکە زۆر چار نازم بۆ توانەوەی بێت. پاندێک پاڕی خۆمان زیاد کەین، هەندێک خۆمان بە دیار بێخین. ڤیجیتا جارێ زۆر زۆر بەقوەتە. Look at you. You're already running out of steam. Oh, Zarbon, I sincerely hope آه، باندێکی لێ دەرێ ئەم لیمەکە پێ بکەنێ. savage like you. You have no hope of beating me. درێ تو هیچ شانسەک نییە لە بەوەی کە لە من ببیتەوە. ئەو گرتی نەدەبا بێرم بیگریتن. ئەو مشکیلەیە. بەسە نییە؟ هەر بە ئاسانی لێی دەبینەوە. شتەکە قورس نییە چونکە لە ئێستادا لە ئەسلی چیرۆکەکەی ڤیجیتا بەقوەترە لە زاربوونی. ئەو بە شەرمان نەکرد ڤیجیتا. ئەو دیسان گرتی. مشکیلەیە مشکیلەیە مشکیلەیە. بەزەم دەکیەکەی خۆمان پڕکەینەوە. دەی گالەگانە چی مەزبوط. دەی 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 زۆری نەمە زۆری نەمە زۆری نەمە کوڕی نەکەی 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 کوڕی کوڕی نەکەی نەکەی دەمری بابی دەمری. خۆمان لادێن بە جوانی. ئەو جارە باش بوو بە لێماندا بۆ نەوعی بردمانەوە. زۆر باش بوو زۆر باش بوو. ڕانچی ئێستا دیسان ترا تاوان ڕانچی ئێسمان دەداتێ. ئەو بە جدیتی؟ ئەو زار بوونیشمان فونیش کرد. Remember when I clung to life by a thread? I bet you regret healing me now, don't you? Something to keep in mind. We Saiyans grow stronger every time we're brought to the brink of death. دەرەوە فێرم لەکەت کرد بام لێ کردی کە تێکم بشێنی و بم بێ لە بۆی چاکم بکەوە چکار کاتە کەسانەکان نێش دەگەنە لێواری مەرجی ئەو کاتی بەقوەتر دەبن. So, Baldy, what's it going to be? You forking over that ball or am I taking it? دەرێ ئەو تۆپەم لە بۆ I give this to you. بەجێ بێڵە و بابی بم. Promise just to take it and leave. دەیەت و بەڵێن پێت دێ ئەگەر بیبێ و Why not? بدەمە تو بەجێمان دێلی یعنی هیچ ناکەی. Once I have the Dragon Ball. دەرێم کاتی خۆم بە ئەو فریز نازانم چ بوو، بەس گوتی شتە بچووکانە بە فیڕۆ نادەم، تەنها دراگۆن بۆڵەکانە پێویستە. دەرێ ئێستا ئەو فریزاکانشێ ناتوانێت بەدەست بینی، ئیمۆرتاڵەتی منە. من نازانم ئێستا چ قوربەسەرێکی لە ڕێ لە بۆیان. Dragon Balls? Come on, Gohan, we're counting on you. Whatever you do, don't let Vegeta find you. دەرێ گۆهان ئێستا هەموو شتێک لەسەر تومە، لێ ناگەڕێ کە ڤیجیتا بدۆزیتەوە. ئەوە لە لای خۆیانەوە دەرێتن. هەرچەند تەمان گۆهان جێلی نییە، بەس گۆهان خۆی قوتار دەکە زیرەکە. I hope Krillin and Bulma are okay. دەرێ دەبی کۆرلین و بۆڵما سەلامەت بن، دەبی بە خێرایی بڕۆم. چەند مەترسیەکیان لەسەر ڕێ ئێستا. Sure no one sees دارە me, کەس though. ناسانی. I'd better pick up my speed. Huh, this one has 4 stars. It's just like someone's coming. دەرێ کەسێک بەرەو ئێرە دێتن، دەرێ ڤیجیتا. Hurry up and hide. دەرێ بە خێرایی خۆم شارمەوە. Where to hide? Where to hide? دەرێ لە چی خۆم شارمەوە، لە چی خۆم شارمەوە. Where did this power come from all of a sudden? دەرێ ئەو هەموو پاوەرە چییە کە بۆ ئاراستەی دێ؟ دەرێ ئەو چ شتێک ڕوت دە لێرە؟ Who's there? دەرێ ئەو چییە لێرە؟ دەرێ خۆت نیشان دە لێرانە. دەرێ ئەگە ناو ناوچەی وێران دەکەن. It's only me. دەرێ تەنها ئەوە منم. Well, if it isn't Kakarot's little brat. دەرێ ئەوە Dragon Ball. درجە بچووکەکەی کاکاڕۆتی نییە؟ It was a gift from that دەرێ follically challenged friend of yours. Krillin? دەرێ چاڵنجەکەم بە هاوڕێکەت کرد. No, he's alive. دەرێ ئەو مردیە دەرنا ئەو سەر لە ژیانە. And I think I'll let you live. Luckily for you, I'm feeling generous now that I've got all the Dragon Balls. دەرێ ڕێگە دەدەم بە توش کە لێرانە بڕۆی، کە ئێستا هەموو تۆپەکانی ژیان لەلایە. Curious, what's that you've got in your hand there? دەرێ ئەوە چ شتێک دەدنا دەستە؟ This? It's a watch. دەرێ ئەوە تەنها کاتژمێرە. With such primitive technology, I'm surprised you Earthlings managed to make it to a remote planet like this. دەرێ سەرسام بۆی کە زەوی نشینەکان تەکنۆلۆژیایەکی بۆ شێوازە بەکاردێن. Oh, I see. That's too bad. دەرێ کاکارۆتیش دەبی لێرە بی دەرێ نەخێر. Tell Kakarot something for me. دەرێ کە گەڕایە سەر زەوی شتێک بە کاکارۆتی بڵێ I'm going لەلایەن to من. turn him and his precious planet into space dust. دەرێ ئەگەر ئەو جارە بیبینمەوە کاکارۆتی ئەو جارە هەسارەکەی بە تەواوەتی وەکو تۆزێک لێ دەکەم لە ناو بۆشایی ئاسمان هەرۆکی تۆزەشی لێ دێتن ئەو هەسارێ ئاسە زۆندە بە قوت بۆ دەتانی کاکارۆتیش بکوژی گۆکوش بکوژی. Gohan! ئەو گەڕاوە. Look! Look what I found! دەرێ کۆرنی تەمشاکە ئەوم دۆزیەوە. Great job, Gohan! دەرێ کارێکی باش Better get کردووە. out of here. And quickly. Vegeta now knows where to find us. Yeah, دەرێ I دەبێ know. سێرە بەجێ بێدین I و ran into him not too خێرایی long بڕن ago. نەوەکو ڤیجیتا ئێستا بزانیتن دەگەڕێتێرەوە لە ناومان دەبا. Fortunately, I was able to hide this ball well enough that he didn't find it. دەرێ لە ڕاستیدا منی بینی بەڵام شاردمەوە That's enough, نەمێش let's get outta ببینی. here. ئێستا بزانین. It's not here. Impossible. دەرێ لێرە نییە A ئەستەمە. straight shot from where that brat was to here and where the Earthling was before. دەرێ ئەو زەوینشینە How did خوێڕیە he find it? لێرانەوە پێشتر. That device he was holding. ئەی نەگە بزەوت That ببورە. wasn't a watch. Damn دەرێ ئەو that little زەوینشینە maggot. لێرانە بوو کە دیارە بەدیتی. Rightfully mine and will pay with his life. دەرێ دەبی بازیەوەش بە ژیانی خۆی بداتەوە. بەستی گۆهانە چکە تۆپەکەی لێبردی و پرتپێی لەگە کردە زانی کە ڕادارەکە بۆ لە دەستی بووە نەو کاتژمێر. Gone! دەرێ نەخێر Damn ڕۆشتینە. Earthlings. They have no idea who they're messing with. It's only a matter of time before they come after the six Dragon Balls I have at my disposal. And when they do, I'll make them regret دەرێستا ever تەنها having شەش crossed me. دراگۆن بۆڵ لەبەر دەستیە تەنها لەسەر کاتی ژۆستایە. دەرێ دەبی بە خێرایی بیان دۆستەوە. ئەی، مشکلەمان نییە. گۆهان وانەش جار تەحەمولی Krillin and خۆیان the others دەکەن. were able to secure one of the Dragon Balls from Guru, but it was quickly stolen by Vegeta. But thanks to Gohan's quick thinking, they were able to prevent Vegeta from سوپاس getting his گویانی hands on کردەوە all کە بە seven خێرایی of them. بیری کردەوە و In order to توانیوە avoid تۆپەی Vegeta's wrath, بشارتەوە. the trio had to find a new place to hide. شوێنێکی Krillin then نوێیان made his دیتەوە way لە بۆی back to کە Guru with Gohan in tow. خۆیان تێدا حەشاردەم کۆرلینیش گۆهانی دەباتن لە بۆ لای گۆرۆی Frieza's هەتاوەکو ace هێزەکە up his هەستێنتەوە. sleeve, the Ginyu Force. ئەو No way! فریزا دەست بێشی خۆی دەگاتن. فریزا شاڵی دەژیسێنی بەرامبەریان. پێکەوە دەچن لە بۆ لای گۆڕۆی دانێتم بڕۆن. What? دەرێ تو دوای کە گۆڕۆ کە قۆتەکەی لە بۆستانتەوە توانای خێراییەکەی زیاد بوو و هەروە کیەکەشی زیاد بوو، هەموو شتەکانی باشتر Gotta بووە. make sure that Vegeta and the others see you later. don't find us. Right. مەلاجی کرد. ئێ، چاو. بچینە لای گۆڕۆی. زای لێرە چمان هەیە؟ خواردنەشی دروستکەین. ئێوەی دروست دەکەین. بەڵامی مریشکی. گۆشت و ئەومان دەویست، ئەپڵ سێومان دەویست. تا ئێستا ئەوەشمان هەیە. خواردنی باش ناتوانین دروستکەی. ئەوانە خواردنانە دەتوانین لە ناو شەڕی بەکاری بینین لە بۆی کە بەینی خۆت پێ بکەیەوە. هەندێک شتی بکڕین. چیکن، ڤیتامین درینک، نا، ڤیتامینی قڵبەسە، هێڵ، هەندێک برنج، دوو گۆش بی، ئەگەر وای ڕێز. با زۆر بێ شتەکان بکڕین. دوو فۆیەکیشمان کڕی. دوو فۆ خواردنەکە لە یابان و شتانە هەیە زیاتر. بزانین لێرانە چمان پێ دروست دەکرێت ئێستا. ئەو. هیچ بە یەک نابیتن بزانی هەندێک شتی بفرۆشین. هەندێک لەو silver و ore ی نەزانم چیانە هەندێک ئاسن پارچە ئاسن و ماسنانە باوەڕ ناکەم ئیشمان پێی بی لەبەندێ با بیان فرۆشین. ئەوە چوو نەفرۆشت غەڵەتم کرد. لە چێ بوو؟ دە بازاڕ بیداگرم over م داگرت بازنەم داگرت. تەمام تەمام ئەو جارە بیفرۆشە هەندەگەوەی کڕینەوە برنجی لەگەر دووش لەوەی دووش لەوەی دوو شیر دوو هێلکە دووش لە ناچێ معجونی فاسۆلیا و توفۆشمان کڕی. ناتانینەوە جێزەر و پیازمان پێ ناکڕێتن. با بچینە دە خواردنەکان دروستکەن لە بۆی لەناو شەڕێ بە کەلەکمان بێتن نەکوژرین و خۆمان تووشی ئەوی نەکەین سێ چار جار شەڕەکەی دووبارەکەینەوە. ئەوە ناکرێ. ئێ ماسیمان پێ نەکڕا. دەی ئەوەی دروستکەین. قاپە برنجی دروست دەکەین، کاسە برنج لە لای خۆمان بێنن کاسە برنج. چیت کەمان هەیە؟ بزانم هیچ کەمان پێ دروست ناکرێتن. با خۆمان زۆر مەشغوڵ نەکەین و بڕۆینەوە چێ. ئەوە کرا وەختی گەمەی کارتیە. بەرە لە نامێکی لە مەترسی دانە گەمەی کارتیانی هەیە. تۆپانە خەکەنەوە چکە ئەوانە بارەکانی مە ئەوانەیە. Do you think I have as much power as Vegeta hidden inside me? Well, this is all the power that I had. I bet you and your Saiyan blood are hiding all sorts of دەرە پێ دوایە کە untapped دەبی هێزەکی زۆرم بەدەستکەویتن وەکو ڤیجیتاوانە. دەرێ ئەمن هێزەکی باشم بەدەست کرد، زۆرم بەدەست کرد. لە توش لە بۆی خوێنی سیانەکان تێدا بە تایبەتی تو زۆر دەبیتن. دەرێ زۆرمان نەمایە لە بۆی بگەینە لای گورو. ئەو بەجامان کردن وەختی وان ئەو هیچ عازانە نییە. ئەو هیچ عازانە. لەسەر زەویش زعازیان کردبووین، لێرەش هیچ عازمان دەکەن. لێرەنە پیاکانی فریزاین لەسەر زەویش ڕۆبۆتەکان. دراز بە هێزێکی گەورە دەکەم. دەرێ نابی ئەو ڤیجیتایە. دەرێ ئەم دەچم ئەندە کاتی بەدەست دەرینم. ئەتو بڕۆ لای گوروی. Do you have a death wish, runt? دەرێت و Hand over that Dragon ئاواتی Ball with مردنت four هینە. stars on it right now or face the consequences. دەرێ تۆ پێش جیایەکەی کە چار ئەستێرەکە لەسەرە هەر ئێستا بمدێ. I'll just have to make you. پێویستە گۆهان قوتەکەی زیاد کاتنە تاوەکو بتوانێت شەڕی بکە. Astounding. ئاو، I heard ئەوە you can دەکاتن. unlock latent power. دەتوانی ئەو Latent power is پاوەرەکی something you زۆرم have in لەو great بکەیەوە. abundance. However, I sense you also bear some resistance towards it. A full awakening will require some effort. دەرێ تاوەکو هەمووی دەکەمەوە. هەندێک کاتی دەوێتن، I دەرێ need only time for a few questions. دەرێ من دەرێ خێرایی پەلەی مەکە، هەندێک پرسیارم هەیە. Now, calm your mind دەرێ ئێستا and مێشکی answer. خۆت ئادێکەوە جوابم دەوە، هەندێک My پرسیارکە دێتن. boy, what do دەرێ you کوڕەکەم. think of great power? دەرێ تو هەست بە چ دەکەی؟ یعنی پێ دوایە هێزێکی گەورە چ دەگەینی؟ No, that is not what you truly believe. وەڵامەکەم غەڵەت بوو. Now then, once more, my boy, what do دەی دیسان پرسیارەکەی دەکاتەوە. Exist me. No, that is not. Now then, my boy. دەبی برێمە دەم ترسێنتن کاک. Yes, to you, Power can be a frightening force indeed. دەرێ دەبی هێز دەتوانیتن ترسێنەر بیتن. But that is not هێزی all. ترسێنەر I بیتن. sense you feel its full potential as well. دەبی Let هەست بە us هەمووی move بکاتن. on. ئێستا بجوڵێت پێم When بڵێ. should power be used? دەرێ لە چی کاتێک دەتوان ینی پێویستە کە هێز بەکاربینی؟ دەبێ any time بیتن یعنی هەر کاتێک کە پێویست بیتن. No. ئەو Now then, tell me. Correct. دەرێ ئەو کاتێک کە Power must پێویستە be بەکاربێن. utilized only when necessary. ئەمن غەڵەتم یەکەم جار غەڵەتم بخیندەوە چونکە ئەوم زانی دەرێتن هەر کاتێک کە پێویست بێ نووسرابوو هەر کاتێکە بمەوێت. ئێستا دەرێ وەڵامەکە Final ڕاست بوو. question. پرسیاری کۆتایی بزانین چیە؟ Upon gaining power, for what purpose will you fight? دەرێ هێزەکەت زیاد دەکەی لە بۆ چ هۆکارێکی دەتەوێت ڕووبەڕووی چ ببیەوە؟ Bring everyone back to life, to eradicate evil, to defeat Frieza, to back Yes. هەموو ژیانی هەمووان That is بگەڕێنەوە. why you fight. بەڵێ ئەوەیە کات و پێویستە لێی ڕووبەڕووی ببیەوە. Think only of this and هەوڵی لە بۆ بدەیانێ. relax. دەرێ تەنها ئێستا تەرکی ینی ئەو بکە فکری لێ بکە و ئارام بۆ. Okay, Now, گوتی I okay. shall begin. دەرێ ئێستا دەست پێ دەکەین. ئێستا گۆهانیش خۆتی زیادی کرد level up مان کرد. There's someone in there. That's why دەرێ you're hitting the کەسێک wall, لێرانەیە. isn't it? دەرێ ئەوە ئەو شوێنەیە کە تۆپەکەی لە شاراتەوە نییە؟ Wait, Vegeta! Don't! دەرێ نەخێر چاوەڕێکە ڤیجیتا وا مەکە. Get lost. There's no way I'm letting you inside. ون بە دەرێ. Do you want to دەرێ die? هیچ ڕێگەی نییە لە بێت بەمە ژۆرە. دەرێ دەتەوێت بمری بە شێوازێکی خراپ؟ پر دەکاتەوە. A huge power level is inside. دەرێ هێزێکی گەورە لە ژۆرەیە. That must be Kakarot. So دەرێ he is دەبی there ئەوە after all. کاکارۆت بی. دەبی لە کاکارۆت بی. دەرێ ئەو لە پاژەم کاتە دەبی لێرە بی. The hell? It's you! How did you Dere- increase your power so much? چ نەفرەتێک دە تو لێرانەی دەرێ چۆن توانێتەوە هێزەتە بۆ شێوازە زۆر بکەی. ئێستا نازانیتن. برە مەسەلەکە گۆڕا. Dende, I have a favor to ask of you, my child. دەردێن دێ شتێکێ دەمێ داواتی لێ بکەم. Please let the others know there is a large unknown power source approaching the planet. دەرێ ڕێگە بدە بەوانەیە کە بزانن کە هێزێکی نادیار بەرەو هەسارەکە دێ. what? Oh, of course. دەرێ چی بەدڵنیایە. ئێستا هەندێک کەسن دێ. Grand دەرێ Admiral هەمووتان. says something is approaching the planet. دەرێ گران گۆڕی گەورە دەڵێتن هێز دەرێ کە چەند کەسانێک بەرەو هەسارەکە دێت. It's gotta be Goku! دەرێ Goku's دەبێ ئەو finally گۆکو بی here! دەرێ گۆکو لە کۆتاییدا لێرە You really think so? دەرێ It تۆ feels جوابی like there's more دەکەیتەوە than one. دەرێ هەز دەکەی کە لە یەک دانە زیاترە Wait! دەرێ زیاتر لە یەکدا لە یەک چاوەڕێکە That means دەرێ دەبی ئەومانەی وەیە one, two, دەرێ یەک دوو سێ چار four, five. پێنج Energy! Damn it! It دەرێ has to ئەو be the سێ Ginyu Force! ئەو هێزە نەفرەتیە دەبی ئەوە هی جینیۆ فۆرسی بی سوپای جینیۆی بیتن کە Believe تایبەتم بە Frieza فریزای. actually called the Ginyu Force. دەرێ بە دڵنیایی ئەو فریزە پەیوەندی بە هێزە تایبەتەکەی جینیۆ کردیە. You دەرێ ئێوە give me the Dragon Ball right دەرێ now. تۆپیە ژایەکەم دەنی هەر ئێستا. Are you insane? we're gonna give it to you. درێ تو شێت بووی بە حیات Do نادەینی it! I won't lay a درێ finger on تەنها you once I'm بمدەنێ. immortal. You have my word. دەرێ دەبی دەستی لێ بدەم و immortal ێکە بەدەست بینم نەمریەکە. Don't you get it? Each member of the Ginyu Force is Uh. just as strong as me, maybe even stronger. دەرێ دەبی بەهێزتر بم چونکە Ginyu Force کە بەرێ And there زۆر are لەم five of بەقوەتترن. them. They'll دەرێ hunt us پێنج down with their دانەشن. advanced scouters and kill every single one of us. دەرێ ئەو scouter یان لەبەرە دەمان دۆزنەوە یەک کەبێکەمان دەکوژن. Only one way to beat them, and that's to give me the ball so I can wish for immortality. دەرێ تاکە ڕێگا لە بۆی کە بتوانین بیان بەزێنەوەی کە ئەمە نەمریەکە بەدەست Saiyan بێنم. may be speaking the truth. There are indeed five evil power sources on their way. دەرێ پێدەچێ ئەو سایانە ڕاستەکەی برێتن چونکە پێنج هێزی خراپەکاری بەرەو ئێرانە دێتن. But if we do this, then we came all the way out here for nothing. دەرێ ئەگەر ئەو شتەی ئەنجام بدەین واتە ئێمە هاتنی ئێرانە بۆ شتێکی هیچ. The Dragon Balls grant the user three wishes. You can still have your wish granted. دەرێ Dragon Ball ەکە دەتوانێتن سێ ئاوات بەدی بینیتن لەبەر دەتوان نەنگۆشی خۆتان بەدەست بێنن. I thought we only got one wish. دەرێ وەمانزانی دەرێ ئەوەی ئێمە تەنها یەک دەتوانین یەک ئاواتی بەدەست If I ینی don't ئەو get my کاتن wish, جێبەجێ then kiss your بکاتن asses goodbye. لە بۆت بینتە دی Okay, fine. قسەکی ناشرینی کرد. But you had better keep your promise. دەرێ بە دوامانکەوە بەس دەبی ئەتوو بەڵێنەکە خۆت بەجێ بێلی کە گوتی یارمەتیان دەداتن یعنی لە بۆی کە وشەکانی تکە ئەو ئاواتانەیوانیش بەدی بین. درێ بە خێرایی بفڕن هەتا پێتان دەکرێت. ئەو Ginyu Force گەیشتن. وای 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 شتەی جەعازانە گەیشتن. بەخوای ڕقم لێیانە هیچ کەفم پێیان نایە. So they finally arrived. دەرێ لە کۆتاییدا گەیشتن. شتەش ناشرینن. ئەو Ginyu ڕئیسیانە حرەکەی قۆڕم بێمانە. فریزا ئێستا ئەمریان Been داتێ. expecting you. یەکە بێکە جار ناوەکانیان دەنووسرێ. Thank you, sir. Lord ئەم Frieza, کاتنیانە. we humbly await دەرێ to carry سپاس out your دەکەم. orders. لۆرد فریزا ئێستا فەرمانەکەتمان پێ برێ. To great lengths to obtain. دەرێ ڤیژیتایە Suffer for his crime خیانەتکارە and bring him تۆپەکانیش جیایە بردی بێ بردیە. Consider it done. تاوانێکی ئەنجامدا پێویستە تۆپانێ ژیانە دەبوو بینەوە و We بیشی have کوژن. Vegeta's location. Lord Frieza. شوێنی ڤیژیتایان دیاری کرد. He ordered. دەرێ ئەو scouter ەش لە بۆ Time تو for our mission. کە داوات کردبوو. Are you ready for this? دەرێ پیاوەکان ئامادە بن لە بۆ هەرچێ جارەمان. وا دەچن بەرەو لایوان ئەو گەشتنە تۆپەکەی. Bulma, no time to talk. We're taking the Dragon Ball. What? دەرێ بۆڵما هیچ کاتمانە لە بۆ قسە بکەن تۆپەکە ژیای دەبن. دەرێ وە چییە؟ Vegeta? just دەرێ said- ئەوە ڤیجیتا نەبوو لەگەریان بوو ئێستا نازانم مۆزعی چیە بوو فەقیرە سێ لێشەوە. This isn't چیان good. دەلاوی They're so دەکەمە؟ fast. دەرێ بە خێرایی بڕۆ. ئەو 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 هەندەمان دەمایان هەندەمان دەمایان دەمان دەمایان ئاخەری کە دەگەینێ. Hurry, you fools! دەرێ خێراکەن گەمژەکە. Over there! دەرێ لێرەوە. I think I can handle this. ئایا واگەیشتنیە. ئەو وەزعەت ئەو گەشتنە بەرامبەریان. Hey there, نیشتا. Vegeta. دەرێ لێرە ڤیجیتا دەرێ زۆر خێرا نارن نەشمان دیوی بکاتن دەرێ بە نەفرەتی زۆر نزیک بووین. دەرێ ئەگە هەڵە نەکردبی ئەوە تۆ پێشجیاکەیە دەرێ ئەو دوێ لە دەستان کاڵتان گرتی ئەو هیچ کەش پێنجەکە کەشە پشتەمەیە. گوڵدۆی دەنێری لەوەی تۆپەکانیان لێ بستێنیتە چکا ئەو تقریبان کاتی ڕادەگریتن بەس دوایە فرد پێ لە چی هەیە هیچ ئەی نقطە زعفە چی هەیە پاڵی لاوازی. So that tubby four-eyed freak actually does have the ability to stop time. Not good. دەرێ ئەو چاوترسێنەرە هەموو جارێک کاتی ڕادەگریت. دەرێ ئێستا حەفدانەمە بەدەستینە. Your suffering will be handled by me personally. Hey, not so fast, Captain. You got to have all the fun last time. Yeah, that's right. هەر پێویست ناکە گەورەمان کە چکە گوتیان من بەرامبەر تو تاکە کەسی شەڕ لەگەڵ دەکەم. ڕیکۆن با لەگە ڤیجیتا شەڕی بکاتن گۆڵ دۆشەکەوت و منداڵی پێیان گۆ گوتیان پێویست ناکە پەلەی بکەی لەو شتانە کە ئێمە ئەنجامی دەدەن پێویست بۆی ناکات کات بە فیرۆدەی دەرێ ئەمژ ئێستا ئاتۆپەکانی ئەژدیها دەبم لە بۆ بەڕێز فریزای دەرێ لە کۆتاییدا دەگاتەوە واتێک کە نەمری بەدەست بێنێتەوە بەستی فریزا. دەرێ گوڵ دەتەوێ لەگەر چیانیان دەست پێ بکەی. دەرێ بۆ شتەکی وانە پێویستە پاوەڕەکەمە بەرزکەینەوە. ئینجا شەڕیان لەگزعات. ئەو کات ڕاگرتنی زۆر بێتاوە ئەریزعادی شتیوانێ. برەدەی ئەم شتەکە غەڵەتم کرد من لێم شێوا بوو دوومەکانم تێکەڵ. جارێ ناتوانم لەگەڵ شەڕێکی باش لێ دەکەین. مەجال نادە لێشی بدەم. ئاه گرتی گرتی. تەمام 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 زۆری نەما. بەس خۆتەکەی زۆرە دوور درێژە. ئەوە مشکلەکەی. زۆر باش شەڕەکە دوو کەس هەیە ینی ئەگەر ئەوشمان لەگەرە کردنمان لەگەرە مەسین کەوێکمان لێداوە کەوێن سۆلەر فلێری لێدا دەی ئەگەر ماسین کەوێن لێدا ئەو مشکلە مشکلە نەکەی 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 نەکەی. ئەو پێت بکەویتن گیرت دەکەن. ئاه بەکاوەرە. بێتام بێتام دان لە قوتی خۆمان زیاد بکەین هەندێک شەڕی ڕاقی دەکەین توڕەمانی کرد قسە پێشانی دەدەین. شەڕی دووری دەبێت جارە. ئێستا کاتی ئەوەیە ماسینکە. دەی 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 دەی. ماسینکۆ ئا. کامێ کامێ ها. ئەم بە قوت خۆمە هیچ پیسا بکەینەوە. ئەو مەسین پێکەم زوو هاویش وەختەکەی باش نەبوو. باش بۆ جار نەیتانی ژیرمان پاکن. تەمام هۆزارە باش بوو. مەسین پێکمان لێدا. ئەو نا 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 نەکەی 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 نەکەی. ئاه شێلێ نەکەی باش بوو. کۆدین باش بوو دارمانی کرد ئەو دەمێت. کامێ کامێ هایە چیش تەواوە. ئەو قوتەشی نوێ نازمەت هێز تاقیم نەکردەوە. پێکەوە شەڕ دەکەن، شەڕی دوو نەفەری. نازانم زۆر ئیسفادەی نەبوو. نەکەی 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 نەکەی. ناسم کە چیدا؟ ئۆ دەی دەی دەی. ئەو مشکلەیە. تەواو نابێ زیاتر چییە؟ وەکەم هەندێک پێش چاوی غێم بکەین. ماسینکەیەکی ڕاستەوخۆ پێکەویتن. ئا دیسان دەستی بۆی کردن. نا نەکەی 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 دوورکەوە دوورکەوە. نا نا نا. دەی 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 ئەها لە باشە. دەی دەیدا ئەو گیری کردەوە ئەو شتەی لێداین ئەو بەردە هەندێک توانی بەوی بمانگری. ماسینگوش ئەوە چ بوو؟ بە چ تیەمەوە کرد؟ There's more to you runts than I thought. Gohan, let's make this quick. Right. ئەی زارە دەی بگرین. زارە نایە لەم قوتارەتی. تازە فێر دەمەکە. بێت و ئەو ماسین کە یەکەم جار بگرت بەیانی پێش ئەوەی کە ئەو لەمە بداتن یەکسەر ئێمە کوشتبووم. حەیف. هەزارش باشە. Okay بۆنەوە سۆلاری بەکاربینە دوها پلەیەرەکە تەمامە تەمام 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 تەمام. ماسیم پێشی دا خالەتە. ئەو دەدانەی مشکلێ ئەو بەردانە. جارێکە کۆرنێ خۆت خوڵ دەکەەوە دەست خۆم چمەنەوە بەپێی خۆم چمەنەوە بەڵێ. نەکەی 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 لەسە لێکی گرتی. سۆلار فلێرێکی جارێ لێدا ئاسن کۆیەکی لەسەرەی سان پایڕەخم لەو گۆڕ ئەوەی گرتەوە لەو گۆڵ باشی پێکە دەخەر هەمان بۆ سەرێن بەرەو چۆ لای تەنیش. پاوەڕەکەی زیاد کەم ئەوجا ماسینکۆ ئا لەسەر یەک لەسەر یەک لەسەر یەک لەسەر یەک لەسەر یەک. ئەوە زۆر باش بوو ئەو پاڵ زیاترە زۆر باش بوو. لەو کاتەیدا ئەگەر بێت و دیفاعەکەی بەکاربێنم دیارە کاریگەر لەسەرم دروست ناکە. ئەو دیسان هەندێک لەو ماوەش کاتی جێژ دەبی لازم ناسم پێش لێدە باشتر چکە باگاتەوە دەی هەندێک کار بڵێن لیرین. ئەو ماسم کە زارە زۆر باش تووڕەیەکی زۆری پێ دیار بوو. ئەوش گرتی. ئەرێ باشە لە لە دوور کاری کرد. ئۆ ئەگەر بێرین ئا کامی کامی ئەم هەستین کە پێکەوە باشە. مشکلەیە هەم لەو شەڕەیەتەوە. نا نا هیچ دەکەی تافون دەستێنەوە. نەکەی کورە جارە پێمان پێ بەخوای ئەمە فلیممان دەستێ نەگە دیسان دیسان ناخی لێدانینەوە. دەی سۆلا فلێرەکە ئیش خۆی بکە. ئەوە ئەزاریش خۆمان کرد. کورە تۆساس مەبەست دیتی نایەنم بەرامبەرە و یەک دووی زەعاجوالە پێش گەمە بدۆڕن. دەرێ کو دەبێ ئەندامەکی ژینە فۆرسی لەلایەن ئەو منداڵانە ببەزێنرێ. خۆیەک نزانانی لەگەڵ زەخمە. دەرەوە هەوتان دیت گۆدو لە دەستانە بەزێنرا. دەرێ خەشمەری بەوەی دەکەن گۆڵدەی خۆیان دەکەن ئەندامی خۆیان. خۆتی لە ئەمە کەمترەوە. We did it! Yeah. If we can keep this up until Goku gets here, we should be okay. دەرێ تاوەکو گۆکو دەگاتە ئێران ئەگەر بەرگە بگرین. سەلامەت دەبین. دەرێ گۆڵدۆ هیچ نییە لە هەمویان لاواز دەبی بن ئەمە بەسێ ئاگاداری خۆیان بن. دەرێ ڕێدی ڤیجیتا دەرێ ئێستا ڤیجیتا سڕی مەیە. پێویستە ئێستا وەش بکوژین. هەندێک ناخۆشە ڕووتۆم هەندێک بەقوەتە بە سیان دەبی شەڕی لەگەڵ بکەین. سۆڵار بەخۆشم بۆی سێ ئەندام بی باشترە یعنی هەندێک ئاسانتر بێ شەڕەکە بە سەواڵ بۆ دەرەجەی نابێ یعنی کە بتوانین لێی ببینەوە ئەو بەرە بەرەوە قوتەکانی خۆی دەبینی. لە جسمی دەم. ئەو ئەو نا نا نەکەی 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 نەکەی. ماسینکۆ سۆلا فلێر و پێکەوە بەکاربینم بەخۆشم گالەگانەکە ئێستا زۆر باشە نانا اتفاقیەتی باشە گالەگانەکە بگریتن. بەبیەکی باش دەبێت لە خۆمان بکەین خۆمان لە هەمووی لادەین. هەندێک لاواز بێت جارێ ئێستا وەختی تی دیسان ماسینکۆ ماسینکۆ ئاها ئۆ هەموومانی فڕێ برەوەی منن ئەوە کورم وەڵا ڕێکەم شەو بوو ئەو دەرەجەی نەبوو کە بە سێ کەسی بە سێ قۆڵی شەڕمان ئەگەری کرد ڤیجیتایە کاک ئۆپشن نییە ئەویش بە قوتە ئەو جارێ ئەو دەیدانە بە قوتەکەی خۆی دەیدا وەترین لیدانی لێدا ڤیجیتا بزانە من هەرچێ پێدی. دەرێ باشە بابا گەرم خۆ گەرمکردنێکی باش بوو ئێستا پێشانتان دەدەم. بزانین چ لای فریزای تۆپەکانی یەژیایی دەکنە. I must admit, I'm impressed you were able to gather all seven Dragon Balls so quickly. دەرێ کارەکی باشت کرد کە هەر حەفت دراگۆن بۆڵ دەتوانین لەوا بە خێرایی بیکەین. دەرێ ئێستا دەتوانم خەونەکەم بکەمە ڕاستی لە بۆ نەمریەکەم. دەرێ بە دراگۆن بۆڵەکان دەرێ تۆپەکانی ئەژیا داواتان لێ دەکەم نەمریم پێ ببەخشن و گەنجم کەنەوە. دەرێ گەورەم دەرێ ئێستا تو نەمری دەرێ نا ئێستا ڕووی نەدا. دەرێ دەبی شتەکە بی تاوەکو ئەکتیڤ بکرێتن. دەرێ تەنها نامیکەکان دەزاننەوە شتە چییە لە بۆ ئەکتیڤکردنەکەی. دەرێ تەمشاوێکە سێ نامیشی لەو نزیکانە هەیە. دەرێ فریزا گەورەم ئەگەر دەرێ دەچم لۆتیان دێنم. دەرکاتون جینیو لێرە بمینەوە چاوت لەسەر دراگۆن بۆڵەکان بیتن تاوەکو دێمەوە. مدەتی عاسەز یەک لە نامیکەکانەوە بکاتن تاوەکو سڕەکەی پێ برن کۆدەکە چێ لە بۆ ئەکتیڤکردنی. ڕیکۆم هەرسێکیانی تەفنیش کردیا وێرانی کردینە. درستێتان هیچ نەبوون بۆ من ئاتۆپ کەسەشکە هاتە سەساری ناوێک ساری ناوێک بوویتەوە بازار ئەوی دەکەیتە سەر جارە گۆکە بەدڵنیایە پاڵانی ڕاستەقینەکەیە لە کۆتاییدا ئەنجامیدا گۆکو هات ئێستا ئێستای خۆگەرمکردنیان پێشان دەدەچێ. ئەو هات شێر هات شێر دەرێ تێبینی گەیشتنە سەرتا ئەسارەی نامی. دەرێ بە خێرایی گەیشتن هیوادارم. دەرێ تکایە لە ژیان مابن وەروە سەلامەت بن. گۆکو هات. لە گۆهان و کۆرلین لە کێشەدانە. They're really close. Right where those three huge powers are. دەرێ زۆر نزیکن هەروە سێ پاوەڕی گەورە لە چواردەوریانە. با ئەڵلقەی جارە لێرەوە بەس بیتم part ی هەفتەم لێرە کۆتایی یان part ی هەشتەم لێرە کۆتایی پێدەینم کە ئەڵلقەی داهاتوو جینیۆ فۆرسی دەبینن کە بە تەواوەتی یعنی لانەیە یەک دوو کەسیان ببینێتە نەگەنا هەمووی لەناو دەبەی ئینشاءاللە چاوەڕوانی ئەڵلقەی داهاتوو بن بە زووترین کات لای دەنێم ئینشاءاللە لایکتان لەبیر نەچیتن را subscribe channel ەکەشم ئەگەر نەتان کردیە تاوەکو ڤیدیۆش کە کاتەشکە بە خواتان سپێرم خواتان لەگەڵ.